سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. ئەمڕۆش هاتینەوە لاتان بە تەوەرێکی تازە، ئەنجا ئەمڕۆ باسی بابەتێکی زۆر گرنگتان بۆکەین کە تا ڕادەیەک زۆر خەڵک بەدەستیەوە ئەناڵێنێ، ئەویش داخورانی دیسکی بربڕەی پشتە. ئەنجا ئازاری پشت چەندین هۆکاری هەیە، بەڵام یەکێک لە هۆکارە زۆر سەرەکیەکان داخورانی دیسکی بڕبڕەی پشتە. ئەنجا ئەمڕۆ بە وردی باسیەکەین و کۆمەڵێک هەواڵمان بۆ ئامادە کردوون کە پەیوەندیان بە بابەتە سەرەکیەکەمان هەیە و هەروەها پزیشکی پسپۆڕ لێرە لەگەڵمانە و پرسیاری لێکەین. ئەمڕۆ بە وردی هەموو شتێکتان پێڵێین سەبارەت بە تەندروستی بڕبڕەی پشت لەگەڵ ڕاسانە. سڵاو لێبێ ڕاسان، چۆنیت؟ سڵاو تۆش لیندا گیان، من زۆر باشم، هیوادارم تۆ و بینەرانیش هەمیشە باش و تەندروست باش بن. هەر بژیت. وەک خۆ ئاماژەو پێ ئەمڕۆ بە وردی و بە دیاریکراوی باس لە یەکێک لەو گرفتانەی ناو کۆمەڵگا ئەکەین کە خەڵکێکی زۆر بەڕاستی بەدەستیەوە ناڵێنێ، ئەویش گیروگرفتی ئازارەکانی پشتە. ئەمڕۆ زۆر بە وردی بە دیاریکراوی باس لە ئازاری بەشی خوارەوەی پشت دەکەین. جۆرە ئازارێکە کە خەڵکێکی زۆر زۆر بەڕاستی هەیەتی و جۆری ئەم ئازارە بە پێی ئەو هۆکارەی کە دروستی ئەکا ئەگۆڕێ. بۆ نمونە خەڵک هەیە ئەڵێ من کاتێک کە بە پێوە زۆر وەستم هەست بەم ئازارە ئەکەم، یا ئەڵێ من کە ئەخەوم لە کاتی خەوە کاتێک جێی خەوەکەم تۆزێ ناڕێکی تیا بێ هەست بەم ئازارە ئەکەم، یا ئەڵێ شتێکی قورس بەرزەکەمەوە. تەبعەن یەکێک لە هۆکارە زۆر زۆر سەرەکیەکانی ئەم بابەتە داخورانی ئەو دیسکانەی بەینی بڕبڕەکانمانە. پێش بچینە لای بابەت و هەواڵەکان حەزەکەم تۆزێ وردەکاری و زانیاری لەسەر ئەم دیسکانە بەم. تەبعەن لە بەینی هەردوو بڕبڕەیەکی جەستەی مرۆڤا دیسکێک هەیە، ئەم دیسکە وەکو cushion ێک، وەکو گۆشەیەک، وەکو سەرینێک کارەکا، ئەو هێز و زەبرەی کە بڕبڕەکان لە کاتی هەڵگرتنی کێشی جەستەی من و تۆیا چۆن بەکاریەت، لەم بەینەیا ئەم دیسکە ئەو کێشە هەڵ ئەمژێ، هەڵ ئەگرێ و نایەڵێ زەبر بکەوێتە سەر بڕبڕەکان. یەکێکە لە گرنگترین بەشەکانی بەشی بڕبڕەکانمان و بەشێکی گشتی لە ئاو پێکهاتووە، لە کۆلاجین پێکهاتووە، لە دوو بەشی سەرەکی پێکهاتووە، یەکێکیان دیوارێکی ئەستوور و بەهێزی هەیە کە نایەڵێ دەربچێت و هێزی دەرەکی کاری تێ بکا، لە ناویشەوە ناوکێکی هەیە کە ڕێژەیەکی زۆر زۆری ئاو تیایە. تەبعەن بە وردی باس لە هۆکارەکان ئەکەین، هۆکاری تووشبوون بەوەی کە ئەم دیسکانە داخوران یان بەسەرابێ زۆرە، هۆکاری بۆماوەیی هەیە، هۆکاری شێوازی ژیانکردن و جگەرە کێشان و کێش و تەوانی داوای کە زۆر بەلای منەوە سێر بوو. دایمە یەکێک لە هۆکارەکانی زۆر نەخۆشیە باوەکان بابەتی بۆماوەییە. لە شوێنێکا خوێنمەوە باسی ئەوەی کرد ئەڵێ 65% هەتا 70% هۆکارەکانی دروستبوونی داخوران ئەگەڕێتەوە بۆ بۆماوەیی. ئەمە یەکێکە لەو بابەتانی زۆر سەرنجڕاکێشە. بەڵام ئەوەی کە ینی هەواڵێکی خۆش ئەوەیە کە لە ڕێگەی شێوازی ژیانەوە ئەتوانیت کە تا ڕادەیەک زاڵ بی بەسەر ئەو بابەتەیە. جیا لەوە شێوازی ئیش، کاتێک ئەو کەسانە ئیشەکەیان بەو شێوەیە زۆر دائەنیشن، پێویستەکە ماوە ماوە هەڵسن و جوڵەیەک بکەن بۆ ئەوەی کە ئەو زۆر دانیشتنە بەردەوام نەبێ. هەتا لە کاتی هەڵگرتنی شتێکی دیاریکراوە پێویست دەکات کە بۆ چۆکەکانمان بنوشتێینەوە نەک لە ڕێگەی بڕبڕەی پشتەوە، واتە هەڵگرتنی شتەکان زەخت نەکەوێتە سەر بڕبڕەی پشتمان و ئەو دیسکانە خۆیان بڕبڕەکانی پشتمان ئەپارێزن. بێگومان ئەرکی ئێمەشە کە ئەو دیسکانە بپارێزین بۆ ئەوەی کە بەردەوام بن لە ئەرک و چالاکی خۆیان بۆ پاراستنی بڕبڕەی پشتمان کە بەڕاستی بەشێکی زۆر گرنگی جەستەی ئێمەیە. بێگومان. جا با وردە وردە بچینە لای هەواڵەکانمان لیندا، کە هەر یەکێک لە هەواڵەکان باس لە لایەنێکی ئەم بابەت و ئەم بڕبڕانەی پشتمان ئەکا. تەبعەن ئێسکە پەیکەری مرۆڤ و بڕبڕەکان کێشی جەستەی مرۆڤ هەڵەگرن و بێگومان ئەگەر بێت و ئەم کێشە زیادە بێ، کەسێک کێشی زیادەی هەبێ، قەڵەو بێ، بێگومان ئەم زەبرە دووبارە ئەگەڕێتەوە سەر بڕبڕەکان. هەواڵ یەکەمان جەخت لە کێشی زیادەی جەستە ئەکاتەوە کە چۆن کاریگەرە لە مەودا درێژییە بۆ ئەوەی کە کەسێک تووشی ئەم گیروگرفتی داخورانی دیسکانە بێ. با پێکەوە بچین لای هەواڵەکە و دواتر کەمێک گفتوگۆی بکەین. فەرموو. توێژینەوەیەکی نوێی زانکۆی هارڤارد هۆشداری دەدات لەوەی کە قەڵەوی و کێشی زیادە تەنها مەترسی نییە بۆ سەر دڵ، بەڵکو یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی داخورانی پێشوەختەی بڕبڕەی پشت. توێژینەوەکە جەخت لەوە ئەکاتەوە کە فشاری بەردەوامی کێش لەسەر جومگەکان ئەبێتە هۆی تێکشکاندنی شانە نەرمەکانی نێوان بڕبڕەکان و خێراکردنی پڕۆسەی پیربوونی کۆئەندامی ئێسک. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 12 ساڵ لەسەر 18,000 کەس ئەنجام دراوە، دەریخستووە ئەو کەسانەی پێوەری BMI یان لە 30 زیاترە، ئەگەری تووشبوونیان بە داخورانی بڕبڕەکانی پشت بە ڕێژەی 55% زیاترە بەراورد بەو کەسانەی کێشیان ئاساییە. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە چەوری تەنها بارگرانی نییە، بەڵکو مادەی کیمیایی هەوکردن cytokines دەردەدات کە ڕاستەوخۆ کار لە کڕکڕاگەکانی پشت دەکەن و بەرەو تێکچوونیان دەبەن. بەپێی ئەنجامەکانی زۆربەی هاوڵاتیان وا ئەزانن ئازاری پشت تەنها بەهۆی هەڵگرتنی شتی قورسەوەیە، بەڵام دکتۆر جەیمس ولەیس پسپۆڕی نەشتەرگەری ئێسکە دەڵێ کە قەڵەوی وەک فشارێکی میکانیکی و کیمیایی بەردەوام وایە. هەموو کیلۆگرامێکی زیادە چوار هێندە فشار ئەخاتە سەر بڕبڕەکانی خوارەوەی پشت. ئێمە ئەبینین ئەو نەخۆشانەی کە کێشیان کەم ئەکەنەوە نیشانەکانی داخورانیان بە ڕێژەی 40% باشتر ئەبێ بەبێ دەرمان. پاراستنی پشت تەنها بە وەرزش نابێ، بەڵکو پێویستە هاوسەنگی کێشیش ڕابگیرێت. توێژینەوەکە ئەوەشی دەرخستووە کە کۆبوونەوەی چەوری لە ناوچەی سکدا مەترسیدارترینە، چونکە چەقی کێشی جەستە دەگۆڕێت و دەبێتە هۆی خواربوونی بڕبڕەی پشت. پزیشکان داوا دەکەن هاوڵاتیان گرنگی بە سیستەمێکی خۆراکی بدەن کە ڕێگری لە هەوکردن بگرێت و بەردەوام بن لە چالاکی جەستەیی سووک، چونکە پشتگیریکردنی بڕبڕەی پشت پێویستی بە ماسولکەی بەهێز و کێشێکی گونجاو هەیە بۆ دوورکەوتنەوە لە پەککەوتنی هەمیشەیی. کەواتە ئازیزانم قەڵەوی تەنها بارگرانیەک نییە لەسەر بڕبڕەی پشتەکانمان بەڵکو مادەیەک دەردەدات کە وەکو هەوکردنێک وایە کە مادەکە ناوی cytokine ە کە دووبارە ئازاری بڕبڕەی پشت دەدات کەوایە ئێمە لەو ڕێگەیەوە ئەزانین کە باشترین ڕێگا بۆ ئەوەی کە بڕبڕەی پشتمان پارێزراو بێ ئەوەیە کە سیستەمێکی خۆراکی گونجاو و وەرزشێکی گونجاو بکەین بۆ ئەوەی کە هەم ماسولکەکانمان بەهێز بێ هەم چەوری لەشمان کەم بێ بە تایبەتی چەوری سک لەبەرئەوەی واکات کە بڕبڕەی پشتمان بەرەو خواربوون بڕوا و هاوسەنگی جەستە تێک دەدات. بێگومان لیندا جا بۆ ئەوەی کە حەزەکەم زیاتر لە بابەتەکە ئاشنا بین و زیاتر تێبگەین کە بەڕاستی چۆن کێشی جەستە کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە تەوان لەم هەواڵەوە باسی ئەومان بۆ کاکە ئەڵێ کێشی جەستە چوار هێندە کاریگەری هەیە یانی بە نمونە گەر کەسێک کیلۆگرامی کێشی جەستەی زیابێ وەک وایە چوار کیلۆ کەوتبێتە سەر ئەو بڕبڕ و دیسکانە بۆ ئەم بابەتە شتێک هەیە زۆر هاوشێوەیەتی و زۆر باشە توانین پێی بچوێنین ئەویش ئیسفنجە. ئیسفنج یەکێکە لەو شتانەی کە بێگومان خۆت دەزانی ئاو هەڵەمژێ و ئەگەر دەستی پیا بنێیت و ئاوا کەپسی بکەی ئاوەکە یەتە دەرەوە زەبرەکە هەڵەمژێ. کەواتە ئێمە زۆر جار ئیسفنج دیسکەکانی بڕبڕە ئەشوبهێنین و ئەیچوێنین بە ئیسفنج. ئەگەر بۆ نموونە وای دابنێین ئەم ئیسفنجە دیسکەکانی بەینی بڕبڕەکانی منە و ئەم پەنجانەی منیش بڕبڕەکانن کە زەبرە خەنە سەر ئیسفنجەکە گریمان بڵێین وایە. ئەگەر جوان سەرنج بەن کاتێک کە من هێزە یاخود فشارە خەمە سەر ئەم ئیسفنجە، ئیسفنجەکە ئەنوشتێتەوە. بە هەمان شێوە دیسکەکانیش کاتێک کە تۆ بڕبڕەکان هێز ئەچێتە سەر ئەم ئەم دیسکانە وەکو ئەم ئیسفنجە هێزەکە هەڵ ئەمژێ. ئەگەر بێت و کێشی جەستە و زۆر بێ ئەم ئیسفنجە بۆ ماوەیەکی زۆر بە نوشتاوەیی ئەمێنێتەوە. ئەم نوشتاوەیە زۆرە وای لێکە ئەگەری هەیە ئەم ئیسفنجە لە شوێنێکەوە قڵیش بەرێ، لە شوێنێکەوە برینار ببێ، لە شوێنێکەوە وای لێ بێ و ئاوەی کە تیایەتی بە سروشتی دەربچێ. کەواتە ئەگەر بێت و تۆ کێشی جەستە و زۆر بێ زیاتر ئەم فشارە ئەخەیتە سەر ئیسفنجە. وە بە پێچەوانەشەوە ئەگەر کێشی جەستە و کەمتر بێ زووتر ئەم ئیسفنجە توانای ئەوەی هەیە بگەڕێتەوە حاڵی ئاسایی خۆی واتە دیسکەکانیش بەم شێوەن کاتێک کە کێشی جەستە زۆر نییە و ئیسفنجە واتە ئەو دیسکە توانای مامەڵەکردنی هەیە لەگەڵ یا زۆر باشترە بۆ تەندروستی ئەم شوێنە بە بەراورد بۆی کە کەسێک کێشی جەستەی زیاتر بێ. ڕاستە دەست خۆش ڕاستان ڕوونکردنەوەیەکی زۆر جوان بوو وە لێکچواندنێکی زۆر ئاسان بوو بۆی کە بینەران زۆر بە باشی تێبگەن کە چۆن کاریگەری ئەکاتە سەر دیسکەکان ئەگەر بێت و کێشی جەستە وردە وردە بەرەو کەمی بڕوات و ئەمەوێ بچم بۆ لای هەواڵی دووەممان ئەویش سەبارەت بە دانیشتنی زۆرە ئەمەوێ بۆتان ڕوون بکەینەوە کە چۆن دانیشتنی زۆر ئەکرێ کاریگەری لەسەر بڕبڕەی پشتمان بکە با بەیەکەوە بڕۆین بۆ لای ئەم هەواڵە و زانیاری زیاتر وەربگرین. توێژینەوەیەکی نوێی زانکۆی کوینزلاند هۆشداری دەدات لەوەی کە دانیشتنی بەردەوام بۆ ماوەی زیاتر لە شەش کاتژمێر لە ڕۆژێکدا دەبێتە هۆی لاوازبوونی بنەمای بڕبڕەی پشت و پوکانەوەی ماسولکە و پاڵپشتیەکانی. توێژینەوەکە جەخت لەوە دەکاتەوە کە مرۆڤی سەردەم بەهۆی کارکردن لە پشت مێز و بەکارهێنانی تەکنەلۆژیا دووچاری سستبوونی ستوونی بڕبڕە بووەتەوە و کە مەترسییەکی بێدەنگە بۆ سەر داهاتووی جووڵە. ئەم توێژینەوەیە کە لەسەر 10,000 کارمەندی ئۆفیس ئەنجامدراوە دەریخستووە کە ئەو کەسانەی بەبێ پشوو دائەنیشن ماسولکەکانی پشتیان بە ڕێژەی 30% توانای ڕاگرتنی هاوسەنگییان لەدەست ئەدەن. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە دانیشتن فشارێکی نائاسایی ئەخاتە سەر بەستەرەکانی پشت و وا دەکا کە بڕبڕەکان لە شوێنی سروشتی خۆیان لابدەن، ئەمەش ئەبێتە هۆی دروستبوونی قوپاوی و کێشەی درێژخایەن لە مل و لە پشتدا. بەپێی ئەنجامەکان زۆربەی خەڵک وا هەست دەکەن دانیشتن پشوودانە، بەڵام دکتۆر ئێلینا ڕۆبێرتس پسپۆڕی چارەسەری سروشتی دەڵێت، دانیشتن بۆ ماوەی درێژ وەک ژەهر وایە بۆ بڕبڕە، کاتێک دادەنیشین سوڕی خوێن لە دەوروبەری دیسکەکان کەم دەبێتەوە و خۆراکیان پێ ناگات. ئێمە دەبینین ئەو گەنجانەی ڕۆژانە 8 کاتژمێر دادەنیشن ئێسکی پشتیان وەک کەسێکی 50 ساڵان لاواز بووە. تەنها وەرزشێکی کورت لە کۆتایی ڕۆژدا بەس نییە، بەڵکو دەبێت هەموو 30 خولەک جارێک جوڵە بکرێت. توێژینەوەکە ئەوەشی دەرخستووە کە ناتەندروستی شێوازی دانیشتن، بە تایبەت چەمانەوە بۆ سەر مۆبایل، فشار لەسەر بڕبڕەکانی مل بە ڕێژەی 60% زیاد دەکا. پزیشکان داوا دەکەن لە کاتی کارکردنا مێزی بەرز بەکاربهێنرێ یان لایەنی کەم چەند خولەکێک بە پێوە بوەستن، چونکە تەمەنی درێژی بڕبڕەی پشت بەندە بەو جوڵە بەردەوامانەی کە ڕێگری لە ڕەقبوونی جومگەکان و لاوازبوونی ئێسکەکان دەگرن. تەبان ئازیزان ئەم توێژینەوەیە ئەگەر سەرنجتان نابێ و گوێتان کرد باس لەوە کا کە ئەم توێژینەوەیە لەسەر ئەو کەسانە کراوە لە نێو ئۆفیسەکانە کارەکەن و لەسەر کورسیەک دانیشتون بۆ ماوەیەکی زۆر. تەبان ژیانی بەشێکی زۆرمان وای لێهاتووە ئێستا لیندا وای لێهاتووە بەشێکی زۆری کارەکان خوازیاری ئەوەیە تۆ لە پشتی مێزێکەوە دانیشی یان بۆ ماوەیەکی زۆر دانیشتوی پیشەکەت هەر چۆنێک بێ. تەبان ئەمە شێوازی دانیشتنەکە زۆر زۆر کاریگەرە بۆی کە تا چەنێ تۆ تەندروستی ئەم بڕبڕە و دیسکانە دەپارێزی. باس لەوە کرێ کە ئەڵێ ئەگەر بێت و بە نمونە تۆ ملێ خوار بکەیت بە شێوازێک کە ئاوها بۆی بنوشتیتەوە بێتە هۆکاری ئەوەی کە زەبرێکی 60% ئەوەنەی کێشەکە خۆی بێتە سەر ملێ. بۆ نمونە با بە ژمارە قسە بکەین، ئەگەر بێت و کێشی سەرێکی مرۆڤێکی ئاسایی 10 کیلۆ بێ بە نمونە، ئەگەر بێت و تۆ ئەم ملە بە شێوازێکی ناڕێک بچەمێنیتەوە 60% کێشەکە زیاکە، یعنی وەک وایە بوو بێتە 16 کیلۆ. بۆ ئەوەی کە باشتر لە بابەتەکە تێبگەین شتێکی 6 کیلۆیی بێنە بیخەرە سەر سەری خۆت و دایبنێ بزانە چەنێ ناڕەحەت و بێزارکەرە. کەواتە ئەمە ئەو هەستەیە کە بڕبڕەکانی ملە هەیانە لە کاتی نوشتانەوەی ملە چەنێ بە ئازار و ناخۆش بێ. ئینجا بێگومان ئەوە لەبیر نەکەین کە یەکێک لەو شوێنانەی زۆر زۆر کاریگەرە بێ بابەتی بڕبڕەکانی ملە لە کاتی ئەوەی کە داخوران لەم دیسکانەیان ڕووبا بەڕاستی. ڕاستە بێگومان دەست خۆش ڕاسان ئینجا لەوەوە ئەزانین کە شێوازی ژیان وە شێوازی ئیشکردن لەوانێ زۆر جار شێوازی ئیشکردن یاخود ئیشەکە بەدەست کەسەکە نەبێت کە بە نمونە کەسەکە کارمەندێکی ئۆفیسە پێویست دەکات کە لەسەر لاپتۆپ دابنیشێت بەڵام ڕێنمایەکان ئەوەیە کە مێزێکی بەرزتر بەکاربهێنێت جارجار هەڵبسێت و پیاسە بکات بجوڵێ جوڵەی هەبێت چونکە بای ئەوە مەجال ئەبێت ئەگەر بێت و بیر لە تەندروستی خۆت بکەیەوە بێگومان بای ئەوە مەجال ئەبێت بەڵام کێشەکە و ئەو کێشەیە کە من ئەمەوێ باسی بکەم ئەوەیە کە زۆر لە گەنجان لە ماڵەوە دائەنیشن و سەر لەسەر مۆبایلەکەیان ئەو مۆبایلەش هیچیان پێ ناگەێنێت هەتاوە ئیشێک نییە بۆیان ئەگەر ئیشێکیش بێ بۆیانەوە شتێکی ترە بەڵام سیرەکەی تەنها کات بە فیڕۆداوە لەلایەکەوە زەرری پێک پێگەیشت لەلایەکیشەوە ملی خوار کردوتەوە بۆ سەر مۆبایلەکە و لەلایەکی ترەوە چەندین کاژمێر بەسەرێکەوە دانیشتووە یانی ملی و پشتی و هەمووی ئازاری پێگات ببورن. زیانی بەرەگات. جا لیندا ژیانی ئێستا وای لێ هاتووە کە شێوازی وەستانی کەممان ڕاست و دروستە بەڕاستی ڕاستە. حەزەکەم باسی هەنێک بابەتی ئەوەی کە شێوازی ڕاست و دروست باشترین شێوازی وەستان بۆ من و تۆ چییە کە تەندروستی بڕبڕەکانمان بپارێزین باشە. بەڵام خودی بڕبڕە خۆی هەنێک چەمانەوەی تیایە ئەگەر لێکی بچوێنین وەکو پیتی S ی زمانی ئینگلیزی وایە لە چەند شوێنێکا هەنێ نوشتانەوەی تیایە بەڵام باشترین جۆری وەستان کە مرۆڤ بتوانێ بوەستێ بەبێ ئەوەی هیچ زەبرێکی پێ بگا لەسەر جەستەی خۆم پیشانتان ئەیەم ئەویش ئەوەیە کاتێک کە من ڕێک بوەستم لیندا هەوڵ بەم گوێکانم هاوتەریبی شانم بن و شانم هاوتەریبی کەمەرم بێ و کەمەرم هاوتەریبی قاچم بێ بەم شێوازە وەستانە تەوان ئەمە لە زۆر شوێنا باس ئەکرێ بە شێوازی عەسکەری بەڵام زانستی تازە ئەڵێ با عەسکەری نەبێ ئەکرێ هەر ئاوا ئاسایی بوەستی شانەکانت و ملت و گوێت هەمووی هاوتەریبی یەکتری بن. تەبان شێوازە هەڵەکان چین؟ ئەوەی کە زۆر جار لە نێو خەڵکا ئەیبینی لیندا هەیە بەم شێوەیە پشتی ئەچەمێنێتەوە. ئەمە یەکێکە لەو جوڵە وەستانانەی کە زۆر جار ئەیبینین. جۆرێک لە نوشتانەوە لە بڕبڕەکانی سەرەوە هەیە یان شتێکی کە بینی بە نمونە ئەو کەسانی کە کێشی ورگیان زۆرە ورگیان گەورە بووە سێرەکی نوشتانەوە بۆ پێشەوە هەیە ئەمەش هەر هەڵەیەکی زۆرە ئەمە زۆر جار لە خانمانی دووگیانیشا بێ زۆر ئاگاداری ئەو بەشەی بڕبڕەکانیان بن و لە هەمووشی گرنگترەوەی کە ئێستا لینداش باسی کرد نوشتانەوەی ملە لە کاتی سەیرکردنی موبایل بێ خوێندنەوەی بابەتێک بێ ئەمە یەکێکە لەو شتانەی کە زۆر گیروگرفت بۆ مل دروستەکا و زۆر گیروگرفت بۆ داخورانی ئەم دیسکانە دروستەکا بەپێی کات. من یەک شتی تریش ئەبینم زۆر کەس هەیە تەنها زەخت دەکاتە سەر یەک قاچی بەڵێ ئەوەستێت ئەوەش یەکێکی لە هەڵەکانە. ئەمەش یەکێکی تر لە هەڵەکانە لەبەرئەوەی تۆ دوو قاچەکە بێ هەردووکی بە یەکسانی کێشەکە بەسەریا دابەش ببێت کاتێک کە تۆ زەخت دەکەیتە سەر یەک قاچ بێگومان ئازاری پێگەیەنیت. بێگومان جا قورسیش نییە هەر ئەوەیە کە خەیاڵت لای شێوازی وەستانەکەت بێت و تەواو. بێگومان. لیندا ئەچمە لای یەکێک تر لە هەواڵەکانمان. باس لە بابەتێکە کاکە لای خۆمان زۆر جار بە ئینزیلاق ناسراوە یاخود بە دەرپەڕینی دیسکەکان. ئەمە یەکێکە لەو دۆخانەی کە ئەکرێ داخوران ببێتە هۆکاری، ئەشکرێ خۆی هۆکارێکی جیاواز و سەرەکی بێ بۆ خۆی. یەکێکە لە گرفتە باوەکان و کۆمەڵێک کێشەی زۆر بەدوایە خۆیەنت و بە داخەوە خەڵکێکی زۆریش لای خۆمان هەیەتی. با پێکەوە بچین لای هەواڵی داهاتوومان باس لەم بابەتە ئەکا و دواتر کەمێک گفتوگۆ بکەین. فەرموو. توێژینەوەیەکی نوێی نەخۆشخانەی مایۆ کلینیک پەیوەندییەکی بەهێز لە نێوان جگەرەکێشان و تووشبوون بە فەقەرات و دەرپەڕینی دیسکی بڕبڕەکانی پشت واتە disc herniation دەکات. توێژینەوەکە جەخت لەوە دەکاتەوە کە مادەی نیکۆتین ئەبێتە هۆی تەسکبوونەوەی بۆرییە خوێنەکان و ڕێگرییەکا لە گەیشتنی ئۆکسجین و خۆراک بۆ دیسکەکانی نێوان بڕبڕەکان، ئەمەش وایان لێکا کە زوو وشک ببنەوە و بتەقن. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 15 ساڵ لەسەر 30,000 کەس ئەنجام دراوە، دەریخستووە ئەو کەسانەی جگەرە دەکێشن ئەگەری تووشبوونیان بە فتقبوونی دیسک بە ڕێژەی 65% زیاترە بەراورد بە کەسانی ئاسایی. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە مادە کیمیایەکانی ناو توتن نەک تەنها سییەکان تێکدەدەن، بەڵکو پرۆسەی چاکبوونەوەی سروشتی بڕبڕەکان پەکدەخەن و وادەکات بچووکترین فشار ببێتە هۆی تەقینی دیسک و دروستبوونی ئازارێکی توند. جا بەپێی ئەنجامەکان زۆر کەس تەنها وەرزش وەک چارەسەر ئەبینن، بەڵام دکتۆر ستیڤن میلەر کە پسپۆڕی دەمارزانییە ئەڵێ جگەرەکێشان بڕبڕەی پشت لە ناوەوە وشکەکاتەوە، دیسکەکان پێویستیان بە ئاو و بە خۆراکە بۆ ئەوەی کە کارکەن، بەڵام نیکۆتین ئەم ژینگەیە تێگەیە. ئێمە ئەبینین ئەو نەخۆشانەی کە نەشتەرگەری دیسک ئەکەن و بەردەوام لە جگەرەکێشانان، ئەگەری دووبارە تووشبوونەوەیان سێ هێندە زیاترە. پاراستنی دیسکەکان تەنها بە پاراستنی پشت نییە، بەڵکو بە دوورکەوتنەوەیە لەو ژەهرانەی کە خوێن پیس دەکەن. توێژینەوەکە ئەوەشی دەرخستووە کە کۆکەی بەردەوامی جگەرەکێشەکان فشارێکی لەناکاوی زۆر دەخاتە سەر بڕبڕەکان، کە ئەمەش هۆکارێکی تری دەرپەڕینی دیسکەکانە. پزیشکان داوا دەکەن بۆ پاراستنی بڕبڕەی پشت لە پیربوونی پێشوەختە، پێویستە دەستبەجێ واز لە جگەرەکێشان بهێنرێت و بڕێکی زۆر ئاو بخورێتەوە، چونکە دیسکی تەندروست پێویستی بە سوڕێکی خوێنی پاک و چالاک هەیە بۆ مانەوە لە ژیان. کەواتە ئازیزانم دیسکەکانی ئێمە بۆ ئەوەی تەندروست بمێنەوە پێویستیان بە ئاو و خۆراکە، بەڵام نیکۆتین و جگەرەکێشان ئەم ژینگەیە لە دیسکەکان تێکەدەن، واتە واکەن کە ئازار بە دیسکەکان بگەیەنن و ئەگەر بێت و کەسێک کێشەیەکی هەبووبێت و نەشتەرگەری بۆ کرابێت کاتێک کە دووبارە جگەرە ئەکێشێتەوە ئەگەری توشببوونی بە حاڵەتەکە زۆر زیاترە لە کەسێکی ئاسایی. بۆیە ڕێنماییەکان ئەوەیە کە هەر کەسێک ئەگەر کێشەی دیسکی هەبوو یاخود نەیبوو جگەرە کێشان نەکاتە خووێکی ڕۆژانەی بۆ ئەوەی کە پارێزراو بێت و دیسکەکانی پارێزراو بن. جا لیندا یەکێک لەو شتانەی کە جگەرە کێشان دروستی ئەکات داخورانی دیسکە و داخورانی دیسکیشە کە ئەبێتە هۆکاری دەرپەڕین. بەڕاستی وەکو لەم بڕبڕەیە دیارە ئەم بەشە بڵین لینجی و ڕەنگە ئاویەی کە لە بەینی بڕبڕەکانا هەیە دیسکەکانمانن. ئەگەر بێت و ئەمە تەنک ببێتەوە و ئەو قەبارەی کە هەیەتی لە دەستی با زۆر بە ئاسانی دەرەچێ. وەکو چۆن تایەیەک کە لە شوێنی خۆیان نامێنێ گەر کەم هەوا بێ دەرچوونی ئاسانترە بێ بە هەمان شێوە لێرەش ئەگەر بێت و ئەم دیسکە ئەم بەشە زەردەی کە پەنجەم لەسەرێتی ئەگەر داخوران ڕووبا لێیە ئاسانتر دەرەچێ. کەواتە ئێمە هەمیشە باسی جگەرە کێشانەکەین. جگەرە کێشان یەکێک لەو سیفاتانەی کە هەیەتی بریتییە لەوەی کە مولولەی خوێنەکان، ئۆکسجین، خواردن، خۆراک بۆ ئەو شوێنە کەمترە کاتەوە بە هۆکاری ئەو نیکۆتینەی کە تیایەتی. و زۆر جار کە ئەم نەشتەرگەریانە بۆ ئەو چارەخوازانە ئەکرێ ڕاستەوخۆ پزیشکەکە پێشنیاری ئەوە کە ئەڵێ تکایە لە جگەرە کێشان هەر هیچ نەبێ کەمی کەرەوە. لەبەری بەڕاستی کاریگەری لەسەر شێوازی. بەرەوپێشچوونی نەشتەرگەرێکە و باشبوونی تەندروستی نەخۆشەکەش هەیە. ڕاستە بێگومان، ئینجا کە ئێمە ئەوەنە باسی دیسکەکەین و ئەڵێین نابێ ئەو دیسکە تەنک بێتەوە، نابێ کێشی زۆری لەسەر بێت، ئەبێ نابێ جگەرە بکێشی لەبەر خاتری ئەو دیسکانە، بێگومان ئەوە لەبەر ئەوەیە کە ئێسکەکان بەر یەکتر نەکەون، مەبەستمان ئەوەیە چونکە کاتێک ئێسکەکان بەر یەکتر ئەکەون ئازارێکی زۆر بۆ کەسەکە دروست ئەکات و ئیتر کێشەکان دوای ئەوە دروست ئەبێت. ئینجا هەواڵێکی ترمان هەیە سەبارەت بە خوێ. بێگومان زۆر بیستومانە کە ئەڵێن خوێی زۆر مەکەنە چێشتەوە، زۆر خوێ بەکارمێنن، زۆر خوێ مەخۆن. ئینجا ئەمڕۆ پێتان ئەڵێین کە چ پەیوەندیەکی هەیە بە بابەتەکەی ئەمڕۆمانەوە. فەرموو با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی زانکۆی تۆکیۆ هۆشداری دەدات لەوەی کە خواردنی بڕێکی زۆری خوێ لە ژەمە خۆراکیەکاندا یەکێکە لە مەترسیدارترین ئەو عادەتانەی کە کار لە داهاتووی ئێسک دەکات و دەبێتە هۆی پوکانەوەی پێشوەختە. توێژینەوەکە جەخت لەوە دەکاتەوە کە سۆدیۆمی زۆر دەبێتە هۆی ئەوەی گورچیلەکان لە کاتی فڕێدانی خوێدا بڕێکی زۆر لە کالسیۆمی ناو جەستەش فڕێ بدەنە دەرەوە. ئەم توێژینەوەیە کە لەسەر گروپێکی تەمەن جیاواز بۆ ماوەی هەشت ساڵ ئەنجامدراوە، دەریخستووە ئەو کەسانەی کە ڕۆژانە زیاتر لە پێنج گرام خوێ دەخۆن، چڕی ئێسکیان بە ڕێژەی 20% زیاتر کەم دەکا بەراورد بەوانەی کە کەم خوێ دەخۆن. توێژینەوەکە ئاماژە بەوە دەکا کە ئەم کاریگەرییە لە ژناندا دوای تەمەنی 40 ساڵی زۆر بەهێزتر ئەبێ و ئەبێتە هۆی ئەوەی کە ئێسکەکان وەکو شووشەیان لێبێت و بە ئاسانی بشکێن. بەپێی ئەنجامەکان، زۆربەی هاوڵاتیان تەنها بیر لە فشاری خوێن دەکەنەوە کاتێک باسی خوێ دەکرێت، بەڵکو دکتۆر کینجی سۆزوکی پسپۆڕی خۆراک دەڵێت، خوێ وەک دزێکی بێدەنگ وایە کە کالسیۆم لە ئێسکەکان دەدزێت، جەستە بۆ پاراستنی هاوسەنگی خوێن کالسیۆمی ناو ئێسک بەکاردێنێت بۆ قەرەبووکردنەوەی ئەو بڕەی بەهۆی خوێوە لەدەست دەچێت. ئێمە دەبینین ئەو منداڵانەی ئاڵوودەی خواردنە خێرا و سوێرەکانن لە گەنجیدا تووشی ئازاری جومگە دەبن. کەمکردنەوەی خوێ تەنها بۆ دڵ نییە، بەڵکو بۆ هێشتنەوەی ئێسکەکانە بە بەهێزی. توێژینەوەکە ئەوەشی دەرخستووە کە خواردنە قوتووەکان و چپسەکان و سەرچاوە سەرەکی ئەم مەترسییەن. پزیشکان داوا دەکەن بۆ پاراستنی داهاتووی ئێسکەکان هاوڵاتیان بەهارات و لیمۆ وەکو جێگرەوەی خوێ بەکاربێنن و گرنگی بە خواردنی سەوزە بدەن، چونکە بنیاتنانی ئێسکێکی بەهێز لە گەنجیدا پێویستی بە دوورکەوتنەوە لەو خووە خۆراکیانە هەیە کە کالیسیۆمی جەستە تێکدەدەن. تەوان خودی خۆی ئێسکەکان لە کالیسیۆم و لە کۆلاجین و لە بەشێک ئاو دروست بوون بە تایبەتی دیسکەکان ئاو و کۆلاجینی زۆر زۆریان تایە. خوێ یەکێکە لەو مادانەی وەکو دزێکی بێدەنگ ئەناسرێ بۆ ئەم ئاو و بۆ ئەم کۆلاجین و کالیسیۆمە وەکو دزێکی بێدەنگ نایەڵێ ئەم بڕە پێویستە بچێتە ئەو شوێنە و بە تەواوەتی ئەم دیسکە چاک ببێتەوە بتەو بێت و خۆی دروست کاتەوە. ئینجا لێرە جەختی لە بابەتیشکە کردەوەیش باس لە گەنجیەکە ئەڵێ پاراستنی ئەم دیسکانەوە بەهێزمانەوەی ئەم دیسکانە لە گەنجیەوە دەست پێەکە یعنی تۆ گەر لە گەنجیەوە بنچینە و بنیاتێکی باشی ئەم ئێسک و ئەم کۆلاجین و دیسکانە دروستکەی ئەگەر ئەوەت ئەو کەمترە کە لە پیریا دووچاری گرفتی داڕمان و داڕوخان و یاخود بڵین herniation واتە دەرچوونی ئەم دیسکانە ببی. ڕاستە بێگومان ئینجا هەتا باسی لە تەمەنی مناڵیش کرد کە لە تەمەنی مناڵیشەوە کاریگەری ئەبێ لەسەرەوەی کە بەتایبەت ئەو مناڵانەی زۆر حەزیان بە خواردنە سوێرەکان و خواردنە خێراکانە زیاتر ئەگەری توشبوونیان بە کێشەکانی دیسک هەیە. ئینجا ئەمەوێ بچم بۆ لای گرافیکێک کە باس لە ئازاری پشتەکەین بە گشتی، واتە ئەوەی کە ئەمڕۆ ئەو گرافیکەتان پێڵێم ئازاری پشتە بە گشتی کە بزانین ئامارەکان چیمان پێڵێن و لە داهاتوودا ئامارەکان چیمان پێڵێن، ئایا نەخۆشیەکە بەرەو باشبوونەوە ئەڕوا، بەرەو کەمبوونەوە ئەڕوا یاخود بەرەو زیادبوون ئەڕوات. یەکەم خاڵ کەمێ پێتان بڵێم زیاتر لە 600 ملیۆن کەس بەدەست ئازاری پشتەوە دەناڵێنن، واتە ئەو ئامارەی کە ئێستا لەبەردەستایە لە ئێستایا 600 ملیۆن کەس بەدەست ئازاری پشتەوە بە گشتی دەناڵێنن کە ئەمەش ڕێژەیەکی زۆر بەرزە بەداخەوە. ئینجا لە گرافیکی دواترا گەر هاوکارانم. بیخەنە سەر شاشەکە، ڕێژەکە لە ساڵی 2050 دا دەگاتە سەروو 800 ملیۆن کەس کە ڕێژەکەی بەرز بۆتەوە. بەڵێ ئەمە پێشبینیە، بەڵام پێشبینیەکی باش نییە، لەبەرەوەی من بۆ چەند شتێکی ئەگەڕێنمەوە. بێگومان لەبەرەوەی مرۆڤ هەستەکەم وردە وردە زیاتر ئیشی قورس ئەکات، بە تایبەت دانیشتن. مانی مەبەستم لە ئیشی قورس ئەوە نییە کە بەنمونە کرێکاری و ئیتر شت هەڵگرتن و ئەوانە، زیاتر دانیشتن کاریگەری زۆر خراپتری هەیە لەوەی کە چالاکی بکەیت. وەرزش کەمە بێتەوە لیندا، ئەوەش یەکێکە لەو ئەوەش ئەوەش یەکێکی تر لە خاڵەکان. جیا لەوە ئەو ئایپادێک کە ئێمە بەدەستمانەوەی، ئەو مۆبایلی کە هەموو کەسێک لە ماڵەوە بەدەستیەوەیەتی، ئەوە یەکێکە لە خاڵە زۆر گرنگەکان کە ئەو ڕێژەیە بەو شێوەیە پێشبینی ئەکرێت بەرز ببێتەوە. ئنجا خاڵی دواتر، توشبووانی ئەم گرفتە توانای کارکردنیان کەمە، بێگومان ئەمە حاڵەتێکی زۆر ناخۆشە، کاریگەری دەروونیش لەسەر کەسەکە دروست دەکات، چونکە کەسەکە لەوانەیە خولیایەکی تایبەتی هەبێت، بەڵام بە بۆنەی ئەم نەخۆشیەوە نەتوانێت جێبەجێی بکات، یاخود بە بۆنەی ئەم نەخۆشیەوە تووشی دۆ جۆرێک لە دابڕانی دەروونی، دابڕانی کۆمەڵایەتی ببێت، لەبەرئەوەی کەسەکە ناتوانێت ئەو شتەی حەزی پێیەتی بیکات، کە ئەمەش وەکو ئەوە وایە کەسەکە تووشی حاڵەتێکی دەروونی ناخۆش ببێت. بێگومان لیندا دەست خۆش بێت، جا زۆر زیاتر تاوتوێ ئەم بابەتانە ئەکەین و یەک کۆمەڵ پرسیار ماوە سەبارەت بە شێوازی تووشبوونەکانی ئەم گرفتانەی بڕبڕە چییە، چۆن خۆمانی لێ پارێزین، بۆ کێن ئەو کەسانی کە ئەبێ زۆر ئاگادار بن، ئیتر شێوازی پیشەکەیان وابێ، شێوازی ژیانیان پەیوەندی هەبێ، یاخود لایەنی بۆماوەیی لەبیری نەکەن یەکێکە لە هۆکارە زۆر گرنگەکان. لەگەڵمانا بمێنن، پشوویەکی کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتتان بە پزیشکی پسپۆڕ و بە پرسیاری زۆر دیاریکراو و ورد. دووبارە سڵاو ئازیزانم، ئینجا بۆی بەورتر باسی بابەتەکەمان بکەین کە باسی ئازاری پشت و هەروە داخورانی دیسکەکانی بڕبڕەی پشت دەکەین. میوانداری زۆر بەڕێز دکتۆر چالاک قەشانی پسپۆڕی نەخۆشیەکانی ئێسک و جومگە و ڕۆماتیزم و بڕبڕەی پشتمان کردووە. دکتۆر بەخێر بیت. زۆر بەخێر هاتیت. هەر بژیت. زۆر بەخێر بیت. دکتۆر ئەمەوێ لەوە دەست پێ بکەم بۆچی ئێستا ئازاری پشت زۆر بووە یاخود ئازاری مل زۆر بووە، وردە وردە ڕێژەکەش بەرەو بەرزبوونەوە ئەڕوا، هۆکاری ئەمە چییە؟ بەڵێ زۆر سپاس. دیارە ئەمە بابەتێکی گیرنگە بەڕاستی. خۆی لە ڕاستیە لە ڕووی زانستیشەوە ئازاری پشت و مل یەکێکە لە زۆرترین ئەو نیشانانەی کە نەخۆش سەردانی پزیشکەکە یان سەردانی نەخۆشخانەکانەکە دوای ئەنفلۆنزا کە پەتای ئەنفلۆنزا. بەڵام ئێستا تێبینیەوەکەین کە ئازاری پشت و مل زیاتر بووە، تەنانەت لە گەنجەکانیشا ئێستا زۆربەی ئازاری پشتی هەیە، ئازاری ملی هەیە. زۆر جار ئێمە مناڵمان بینیوە کە دایکی هێناوێتی ئازاری شان و ملی هەبووە. ئەمە لە ڕاستیە توانم بە گشتی بیگەڕێنمەوە بۆ ئەوەی کە lifestyle، چۆن ژیانی ڕۆژانەی خەڵک ئێستا گۆڕاوە، یعنی وەرزشکردن کەم بۆتەوە، جوڵەی خراپ هەیە، دانیشتنی زۆر هەیە، حتا خواردنیش ناتەندروستە ئێستا. ئەمانە بەڕاستی ئەگەڕێتەوە بۆ ئەو هۆکارانە بە گشتی کە ئێستا لە جاران زیاتر ئازاری پشت و مل زۆرترە. بێگومان. جا دکتۆر ئێمە بابەتی سەرەکی ئەمڕۆمان باسمان لە داخورانی دیسکەکانی بینی بڕبڕەکان کرد. حەزەکەم کەمێ زیاتر خۆت گفتوگۆمان سەبارەت بەم باسە بۆ بکەی. خۆی خودی دیسکەکان چین و بۆچی دووچاری ئەم داخورانە ئەبنەوە؟ بەڵێ. داخورانی دیسکەکان توانین بڵێین وەکو نەخۆشی لە ڕاستیە نەخۆشی نییە، خۆی دیاردەیەکی سروشتیە. بەپێی پرۆسەی تەمەن ئەم دیسکانە کە خۆمانەزانین بڕبڕەکان زیاتر لە بینی بڕبڕەکانە ئێمە دیسکمان هەیە و لەو بڕبڕانەش زۆرە لە کە لە مل و پشتایە، لەو بڕبڕانەی کە زۆرترین جوڵەی تایە. داخورانەکە هۆکارەکەی ئەوەیە کە ئەو دیسکە وەکو لاستیکێک وەکو لە بینی فەقەرەکان هەیە کە بە هینی خۆمانەڵێن لینجیە، وەکو لینجێکی هەیە. ئەو دیسکە یارمەتی ئەوەدا کە بڕبڕەکان بە شێوەیەکی سروشتی و بە شێوەیەکی تەواو بجوڵێ. بەڵام ئەم دیسکانە بە پێی تەمەن و چەند هۆکاری تریشی هەیە دوایی باسی ئەکەین، ئەم دیسکانە بەرەو وشک بوونەوە ئەڕوا. کە دیسکەکان وشک ئەبێتەوە. ئەو کاتە بڕبڕەکانیش وەکو وتمان ئەو بڕبڕانەی کە زۆرترین جوڵەی تایە کە بڕبڕەکانی پشتە کە کەمەری پێڵێن لەگەڵ بڕبڕەکانی مل. بڕبڕەکانیش تووشی لێخشاندن و داخورانە بێ ئەبێتەوەی ئەوەی کە پێڵێن ئێسکی زیایە یان زۆر جار پێی وترێ سەوەفان تووشی داخورانە بێ. هۆکارەکەی زیاترەوەیە کە ئەو دیسکانە شێوە سروشتەکەی خۆی یان کارە سروشتەکەی خۆی نامێنێ وردە وردە بەرەو لاواز بوون ئەڕوا ئەو شلەی کە تایەتی کە زۆربەی ئەتوانین بڵێین ئاوە کە لە ناو ئەو دیسکانە هەیە بەرە وشک بوونەوە ڕوە ئەمە ئەبێتە هۆی داخورانی دیسک و بڕبڕەکان. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر چۆن بزانین ئازاری پشت داخورانی دیسکەکانە یاخود ئازارێکی ئاساییە؟ بەڵێ خۆی ئازاری داخورانی دیسکەکان لە مل بێ یان لە پشت بێ ئازارەکە نیشانەکانی چۆنە نی نەخۆشەکە ئەمڕۆ ئازاری هەیە بەیانی نایمێنێ ئازارەکە یان ئازارەکەی زیاتر لە کاتی دانیشتنە یان لە کاتی زۆر دانیشتن و کەم جوڵەیە زۆرترە بێ کە ئەجوڵێت ئازارەکانی بەرەو باشترە ڕوا و ئازارەکەش کەمە خایەنێت لە سەرەتایە کە تووشی داخورانە بێ ئازارەکە ماوەی کەمە خایەنێت لەوە ڕۆژێک ئازاری هەبێ و وەکو باسمان کرد دوایەوە ئازاری نەمێنێ. یانی ئازارەکە یەت و ئەچێت. ئازارەکە یەت و ئەچێت ئازارەکە بەردەوام نییە وەکو نەخۆشیەکانی تر و ئازارەکەش لە کاتی پشوودان و ئیسراحەتە زیاتر یان لە کاتی نەجوڵانە زیاتر. ئێمە زیاتر بەوە جیاکەینەوە کە لە نەخۆشی تر وەکو ئەوەی کە پێڵێن ئینزیلاقی فەقەرات یان نەخۆشی تر نەخۆشەکە ئەڵێ کە ئەجوڵێم کە هەڵەستم کە پیاساکەم کە وەرزشێکەکەم ئازارەکەم بەرەو باشترە ڕوە ئەمە یەکێکە لە لەو نیشانانەی کە توانیم جیای بکەینەوە هۆکارەکە داخورانی دیسکەکان نێوان بڕبڕەکانە. زۆر باشە دکتۆر بابەتێک هەبوو بەدواداچوونم بۆ کرد ئەڵێ بەشێکی زۆری ئەو کەسانەی کە داخورانی دیسکەکانیان هەیە کاتێک کە پشکنین ئەکەن بە تایبەتی MRI کە لە هەمووی وردبینترە بۆ ئەم بابەتە سەیرەکەی داخورانێک هەیە ینی بە وەکۆی بەڕێزت خۆت فەرمووت وتێ وردە وردە بە شێوەیەکی سروشتی تەنکە بنەوە ئەم دیسکانە سەیرەکەی لە ئەشیعەکەیا لە MRI ەکە دەرەکەوێت تەنک بوونەوە هەیە بەس کاتێ لە نەخۆشەکە پرسی ئەڵێ هیچ گیروگرفتێکم نییە هیچ ئازارێکم نییە. جا ئەمە یەکسەر پرسیارێکی لەمنا دروست کرد کێن ئەو کەسانی کە بێ زۆر ئاگادار بن ینی پشکنین بکەن بۆ ئەوەی کە ڕاستە هیچ ئازارێکیان نییە بەڵام وەکو خۆت وتە شێوازی ژیانیان و حەزەکەم باسی لایەنی بۆ ماوەیی و شێوازی ژیانکردن و ئەنەمان هەمووی بۆ بکەی. ئەگەر بینە سەر هۆکارەکان یان ئێمە باسی جوابی ئەو پرسیارەی جەنابت بڵێمەوە ئەوانەی کە پێویستە پشکنین بکەن وەکو باسم کرد کە ئازارێکی هەیە تەنها ئازارەکە لە ملیان نیە زۆر جار لە فقرەکانی ملایان ئازاری مل ئازاریەتە خوارەوە بۆ قۆڵەکانی بۆ شانی بۆ دەفەی شانی زۆر جار نەخۆشی هەست بە سڕبوونەکە هەست بە بێهێزی پەلەکانیەکە لە ئازاری پشتیشا ئازارەکەیتە خوارەوە بۆ قاچی لە ڕۆشتنا بێهێزە بێ هەستەکە زوو هیلاکە بێ زۆر جار هەستەکە ئازارەکە بەردەوامە بێ لەم حاڵەتانەیە وەکو باسم کرد کە ئازارەکە لە ڕۆژێک زیاتری خایاند یان بەردەوام بوو پێویستە پشکز بە زووترین کات پشکنین بکایە بۆ ئەوەی نەخۆشیەکە زووتر چارەسەر بکرێت ئەگەر بینە سەر هۆکارەکان ئێمە یەکەم هۆکار کە باسی بکەین وتمان هۆکاری تەمەنە یعنی لە تەمەنە ئەمە پرۆسەیەکی سروشتیەکە و دیسکانە لاوازە بێ ئێسکەکان بەرەو لاواز بوون ڕوا ماسوولکەکان بەرەو لاواز بوون ڕوا هۆکاری تەمەن یەکێکە لە هۆکارەکان هۆکاری دووەم هۆکاری بۆ ماوەییە زۆر کەس هەیە خۆتان نەزان داخورانی ئێسکەکان داخورانی دیسکەکان لە تەمەنی چل ساڵی بەرەو دواوە بەرەو سەرەوە دەست پێکا بەڵام زۆر کەس هەیە ئێمە نەخۆشمان بینیوە تەمەنی سی ساڵە 35 ساڵە تووشی داخورانی دیسکەکان بووە ئەمە هۆکاری بۆ ماوەی دەوری هەیە بەڕاستی وەکۆ و نەخۆشیەکانی تر هۆکاری ترمان هەیە هۆکاری کێشی زۆر کێشی زۆر بە تایبەتی لە ئێستاە وەکو باسم کرد کە شێوازی ژیان گۆڕاوە کە lifestyle ی خەڵک گۆڕاوە کێشی زۆر هۆکارێکی سەرەکیە توانم بڵێم کە فشارێکی زۆرترەکەوێتە سەر بڕبڕەکان و دیسکەکان فشارێکی زۆرتریان ئەکەوێتە سەر و بەرەو لاواز بوون نەڕۆن لەبەرەوە کێشی زۆریش یەکێکە لە هۆکارەکان دوای ئەوە شێوازی ئیشکردن یان کارکردن زۆر کەس هەیە کاری ڕۆژانەی هەیە هەر دانیشتنە لە ئۆفیسێکە دانیشیان لە شوێنێکا کارەکە بەردەوام دانیشتوە جوڵەی کەمە مل خوارکردنەوەی زۆرە. یان شێوازی دانیشتنی بە غەڵەت دانیشێ پشت خوارەکاتەوە پشتی زۆر کوڕەکاتەوە. هەندێک کەسی تریشمان هەیە کە ئیشەکانیان قورسە یعنی کرێکاریەکە ڕۆژانە کاری قورس دەکا پشتی زۆر خوارەکاتەوە ئەمانەوە کاکە فشارێکی زۆرتر لەسەر دیسکەکان دروست بێ و دیسکەکان زووتر لاواز بن و تووشی داخوران بێ و تووشی دروستبوونی وردە ئێسک و داخورانی بڕبڕەکان بێ. هۆکارێک ترمان هەیە هۆکاری بەرکەوتنی زەبری دەرەکیە یان کاتی وەرزشە کەوتنە ڕووداوی هاتوچۆیە ئەوانەی وەرزشەکەن لە کاتی کەوتنە عەزێتیانەگا بڵێن تووشی ماسولکەکانیان عەزێتێگا بڕبڕەکانیان عەزێتێگا ئەمە یەکێکە لە هۆکاری تر. هۆکاری ترمان هەیە کە جگەرەکێشان ئێوە لە پێشەکەکەیا باستان کرد جگەرەکێشان و خواردنەوەی مەی خواردنەوەی کحولەکان ئەمانە بێتەوەی ئەوەی کە ئەو دەمارە خوێنانەی خواردنە با بۆ دیسکەکان کە خوێنە با بۆ دیسکەکان لاواز بێ خوێنی باش و خۆراکیان بۆ نەچێ لەبەرەوە دیسکەکان زووتر بەرەو لاواز بوونەڕوە هۆکاری ترمان هەیە هۆکاری نەخۆشیە ئێمە هەندێک نەخۆشیمان هەیە نەخۆشی بەتایبەتی نەخۆشیە ڕۆماتیزمەکان کە نەخۆشی درێژخایەنە خۆتان زان کۆمەڵێکی زۆر لە نەخۆشی ڕۆماتیزم هەیە کە جیاوازە جۆرەکانی هەندێک نەخۆشی ڕۆماتیزم هەیە کرکراگەکان دیسکەکان نەگرێتەوە لاوازیەکە هۆکاری پوکانەوەی ئێسک یەکێکە لە هۆکارەکانی ترکە ئەبێتەوەی لاوازبوونی ماسولکەکان و بڕبڕەکان و دواتریش دیسکەکان بەرەو لاواز بوون نەڕوا. ئەمانە بە گشتی ئەو هۆکارانەن کە بێتەوەی داخورانی دیسکەکان و دروستبوونی ئازار لە پشت و ملە. دەست خۆش دکتۆر. دکتۆر باست لە هۆکارەکان کرد ئەزانم بە نەکردنی هۆکارەکان ئەو کاتە وەکو خۆ پاراستنێک وایە بەڵام من دیسان ئەمەوێ ئەو پرسیارە بکەم کە خۆپاراستنەکان چین جگە لەوەی کە بۆ ماوەیەکە هیچی لەگەڵا ناکرێت بەڵام شتەکانی تر ئەتوانیت تا ڕادەیەک حەلی کەیت. بەڵێ ئەو هۆکارانەی کە وەکو بەڕێزت باست کرد بۆ ماوەی تەمەنەوە شتێک نییە بتوانین ڕاستە ڕێگری لێ بکەین بەڵام هۆکارەکانی تر کە ئێستا وەکو باسم کرد کاریگەری زۆرترە ئەوانەی ئێستا کاریگەری زۆرترە وەکو باسم کرد شێوازی ژیانە کە دانیشتنی زۆرە وەرزش نەکردنە کێشی زۆرە ئیشکردنە کارکردنە بە هەڵە یعنی ئێمە توانین ئەم هۆکارانە چارەسەر بکەین ئەوانەی کێشیان زۆرە تا بتوانن کێشیان دابەزێنن چکە کێش دابەزاندن چارەسەرێکی زۆر گرنگە بۆ ئەوەی بڕبڕەکان و دیسکەکان فشاریان کەمتر لەسەر بێ تووشی داخوران نەبن یەکێک تر لەوانە ئەوانەی کەوتمان شێوازی ئیشکردنیان یان ژیانی ڕۆژانە تۆ بێ جوڵەکانت ڕێک و پێک بێ یان جوڵەکان بە شێوەیەک بێ کە نەبێتەوەی داخورانی دیسکەکان و لاوازبوونی ماسولکەکان وەکوتمان دانیشتنی زۆر زۆر جار تۆ لە شوێنێک کارەکەی کە زۆربەی کاری ئێستا دانیشتنی زۆرە لەسەر کۆمپیوتەر کارەکان لە دایرەیە کە لە شوێنێکە پێویستە بە شێوازێکی تەندروست دابنیشێ کورسی لەسەری دانیشێ بە شێوەیەک بێ کە بڕبرەکانی پشتی یان ملی شێوازێکی سروشتی خۆی وەرگێ بۆ نمونە وتمان زۆر پشتی خوار نەکاتەوە زۆر ملی خوار نەکاتەوە کە زۆر دانیشتنی هەبێ جارجار هەستێ ئیسراحەتێ بکە ڕێستێک وەرگێ پیاسەیەک بکە ئەو کەسانەشی کە ئیشی قورسەکەن ئەبێ ئاگایان لە خۆیان بێ لە کاتی هەڵگرتنی کێشێکی زۆرا بە شێوازێکی تەندروست هەڵیگرن. ئەم شێوازە تەندروستە چۆنە دکتۆر بە ئەو شێوازە تەندروستە ئەوەیە کە بە تایبەتی بۆ بڕبڕەکانی پشت بە پێوە یەکسەر پشتی خوار نەکاتەوە خۆی نەچەمێنێتەوە شتەکە هەڵگرێ ئەبێ دانیشێ ئەژنۆکانی بنوشتێنێتەوە پشتی ڕێک بێ ئەنجا قورسایەکە هەڵگرێ. ئەگەر بەو شێوەیە ئیشەکەی بکات تووشی داخوران و تووشی ئینزیلاق نابێ. ئەوە کێشە بۆ چۆکەکان دروست دەکات؟ بۆ جومگەکانی بۆ چۆکەکان؟ کێشە بەو شێوەیە دروست نابێ ئەگەر تۆ بۆ ئەژنۆکانیش کە بە شێوەیەکی ڕێک و پێک دانیشێ و ئەو ئیشەی خۆی بکە کێشە دروست بەڵێ چونکە زۆر جار ئەو پشت خوارکردنەوەی ئێمە لە بیرمان چوو باسی بکەین داخورانی دیسکەکان لە کۆتاییە بێتە هۆی خزانی تەقینی دیسکەکان یعنی ئەو دیسکانە کە زۆر لاوازە بێ ئەوەی خەڵک پێڵێ ئینزیلاق کە ئینزیلاقی پێڵێن ئەو دیسکە لە شوێنی خۆی ئەتەقێت ئەو لینجەی کە تایەتی دەرەچێت ئەبێتەوەی تەسکبوونەوەی ئەو spinal canal ی پێڵین کە کەناڵی دڕکەپەتکە لەبەرەوە پێویستە کە ئیشەکە کە کارەکەیت. بۆ هەموو کەسێک یان لە ڕۆژانەی هەمومان شتێک کەڵەگرین ئیشەکەین ئەبێ ئاگات لە خۆت بێ بە شێوەیەکی تەندروست بێگومان کارەکەت بکەیت. جا دکتۆر بەڕاستی خۆم دام نابوو ویستم پرسیارێک لەسەر بابەتی دەرچوونی دیسکەکانەوەی کە خۆت ئاماژە پێیا بە ئینزیلاق ناسراوە لای خەڵک ئەوترێ یەکێک لە هۆکارەکانی دروستبوونی ئەم ئینزیلاقە تەنەکبوونەوە و داخورانی ئەم دیسکانەیە بەڵام یەکێک حەزەکەم باسی ئەوە بکەیت چ کاتێک خەڵک بترسێ ینی بۆ نمونە سڕبوونی پەلەکان زۆرە بیستین ئەڵێن ئەمە یەکێکە لە نیشانەکانی دەرچوونی دیسکەکان تا چ کاتێ خەڵک تا چ ڕادەیە خەڵک بترسێ لەوەی کە تووشی ئەم بابەتە بێ بە تایبەتی یەکێک ئەگەر داخورانی دیسکەکانی هەبێ. بەڵێ ئێمە چارەسەرکردنەکانمان باس کرد کە بەم هۆکارانە توانین دوای ئەوەش وتمان لە بیرمان چوو وەرزشکردن یان باشترین چارەسەرە وەرزشکردنیش بۆ داخورانی دیسکەکان و بۆ فقرەکان ینی بڕبڕەکانی مل بیان پشت بێ ڕۆشتنێکی هێواش مەلەکردنە هەندێ وەرزشە کە وەکو یۆگای پێڵین کە بە تایبەتی بۆ فقرەکانی ملەوانە پێویستە بۆ ئەوەی کە نەخۆشەکە بڵین ئەو نیشانانەی کە پێویستە بە زووترین کات سەردانی دکتۆر بکە نەخۆشەکان ئازارەکانیان بەردەوام بێ یعنی سەرە ڕای ئەوەی کە ئەجوڵێ یعنی ئیسراحە دەکە وەرزشەکە ئازاری بەردەوام بێ ئازارەکە بێتە خوارەوە بۆ لە وەکو باسمان کرد لە ئازاری ملە ئازارەکەیەتە خوار بۆ پەلەکانی دەستی سڕە بێ زۆر جار ئازاریە بۆ سەر سنگی بۆ لای دەفەی شانی زۆر جار تووشی شان و ملی هەستەکە قورسە بێ تووشی سەرێشا بێ ئەمانە و ئازارانن کە پێویستە نەخۆش بە زووترین کات سەردانی پزیشک بکا بۆی پشکنینی بۆ بکرێ و چارەسەر بکرێ لە ئازاری پشتیشە ئەو ئازارانەی کە یەتە خوارەوە بۆ قاچی بۆڕانی زۆر جار ئەبێتەوەی بێهێزی یعنی لە لە ڕۆشتنا نەخۆشەکە ئەڵێ فترەیەگە ڕۆم هەست بە ئازارەکەم ناتوانم زیاتر بڕۆم ماسولکەکانی خوارەوەی قاچم تون دەبێ بێهێزە بم ئەمە لەو نیشانانەیە کە نیشانەی کە نەخۆشیەکە بەرەو پێشەوە چوە ینی پێویستە بە زووترین کات سەردانی پزیشک بکەوە ئێمالی نەکا بۆی زووترین کات چارەسەر بێت. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر لە چ حاڵەتێکا کاتێک نەخۆشەکە دێتە لای جەنابت حاڵەتەکەی ئەوەیە کە پێویستی بە نەشتەرگەری بێت چونکە زۆر لە نەخۆشان زۆر لە نەشتەرگەری ئەترسن بە تایبەتی نەشتەرگەری پشت. بەڵێ ئەتوانم بڵێم بە شێوەیەکی گشتی ئازاری پشت و مل لە 90 بۆ 95 بە ئینزیلاقیشەوە پێویستی بە نەشتەرگەری نییە. باش. بەڵام بەداخەوە نەخۆشی ئێمە تۆزێک بێتەحەمولە ینی ئارامگرتنی نییە لە چارەسەرەکان. ئەم نەخۆشیانە وەکو باسمان کرد پێویستە هۆکارەکان چارەسەر بکە ینی تۆ نەخۆشێک کە کێشێکی زۆری هەیە نەشتەرگەریشی بۆ بکەیت لەوە چێت دوای ئەوە ئازارەکانی باش نەبێ نیشانەکانی باش نەبێ لەبەرەوە بێ نەخۆش ئارام بگرێ ئەم چارەسانانەی کە باسمان کرد دابەزانی کێش و وەرزشکردن و شێوازی هۆکارەکانی چاک بکە ئەم هۆکارانە چارەسەر بکە ئەگەر بەم شێوازە بە دەرمان و هەندێک دەرمانی شەیە کە دەرمانی دژە هەوکردن و ئازار و هەندێک دەرمان بۆ دەمارەکان بەکارێنرێ چارەسەری سروشتی و ئەگەر بە ئەوانە چارەسەر نەکرا ئازارەکانی بەردەوام بوو ئەو کاتە پزیشک پێی ئەڵێ کە دوای پشکنینی بۆ کرد کە پشکنینی MRI ڕەنین یەکێک لەو پشکنینانەی کە پێویستە پێش نەشتەرگەری بکرێ بۆی دڵنیابین کە نەخۆشەکە پێویستە نەشتەرگەری بۆ بکرێ ئەگەر بەوانە باش نەبوو پێویستە نەشتەرگەری بکات نەشتەرگەری چییە؟ نەشتەرگەری لە داخورانی دیسک یان دەرچوونی دیسکەکان لە ئینزیلاقە زۆر جار ئەو دیسکە کە زۆر لاواز بووە یان دیسکەکە تەقیوە دیسکەکە لابرێ و فەقەرەکان ئەبەسترێت بەیەکەوە ئەمە چارەسەری ئەو نەخۆشانەیە کە تووشی داخوران یان دەرچوونی دیسکەکانە بن هەندێک جار کە داخورانی بڕبڕەکان دروستبوونی ئێسکی زیایە و کلس و ئەوانە دروست دەبێ پێویستە ئەو ئێسکە زیایانەش لا ببرێ کە هۆکارێکە بۆی فشارێک دروست کا لەسەر و دەمارانی کە یەتە خوارەوە بۆ قاچ و بۆ دەست. زۆر باش. ئەمانە ڕێگای نەشتەرگەریە بەڵام وەکو باسم کرد یعنی بە دڵنیایەوە توانم بڵێم لە 90 بۆ 95 ئەوانەی کە ئازاری پشت و ملیان هەیە ئەگەر ئەم هۆکارانەی باسمان کرد چارەسەری بکەن پێویستیان بە نەشتەرگەری نابێت. بەڵێ. زۆر باشە دکتۆر کاتەکەمان زۆر کەمیان ماوە لۆدی پێمان ڕاگەن نزیکی خولەکێک ماوە بەس حەزەکەم ئاماژەیەکی کورتمان بە یەک بابەتی تر بۆ بی باز لەوە کرێ کە یەکێک لە چارەسەرە زۆر باشەکان. و بۆ ڕێگریکردن کە لە کەسێک لە تەمەنێکا دووچاری ئەم گرفتانە بێ، بەرزکردیاری وەرزشی بەرزکردنی قورسایی بۆ بەهێزکردنی ماسولکان و پتەوکردنیان تا چەندێک ئەمە کاریگەرە ئەگەر بە کورتی وەڵاممان بەیتەوە سپاست دەکەم. خۆی لە ڕاستیا وەرزشکردن بە گشتی پێویستە، وەرزشکردن هەر بەرزکردنەوەی قورسایی نییە. بێگومان. هەموومان ئەزانین تۆ کە یەکێک وەرزشی نەکردبێ پێویستە وەرزشکردن لە وەرزشە سووکەکانەوە دەست پێ بکا، ڕۆشتنێکی هێواشە، ڕاکردنە، مەلەکردنە، دوای ئەوە دەست بکا بە بۆ وەرزشانەی کە پێویستە بۆ بەهێزبوونی ماسولکەکانی سک و پشت و ڕان و ئەو ماسولکانەی کە فەقەرەکان بەهێزەکە فەقەرەکان وا لەکا کە فشار لەسەر دیسکەکان دەبێت پێویستە لە پێشەوە وەرزشانە بکە و من ئامۆژگارێکشم بۆ بۆ هاوڵاتیان هەیە بۆ نەخۆش هەیە کە وەرزش دەست پێەکەن وەکو وتم وردە وردە دەست پێ بکەن چونکە وەرزشی نەکردبێ یەکسەر بچێتە بەرزکردنەوەی قورسایی ئەوانە وەرزشەکە هۆکارێکە بێ کە خراپتر بێ لەبەرەوە وەرزش ئەبێ لە وەرزشە سوکەکانەوە دەست پێ بکە وردە وردە ماسولکەکانی بەهێز بکە تا گاتە ئەو حەدەی کە بتوانێ وەرزشی بەرزکردنەوەی قورسایی بکە کە ئەمیش سوودی زۆرە بۆ بەهێزکردنی ماسولکەکانی پشت و ڕان و ئەو ماسولکانەی کە بۆ پشتگیریکردنی فەقەرەکان پێویستە. بەڵێ دەست خۆش دکتۆر زۆر زۆر سپاس دەکەین زۆر بەخێر بێیت هەر بژی زۆر سپاس دەکەین ئازیزانم بەم شێوە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێت هەردەم تەندروست باش بن خوا.